بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. مسلمانانی عزیز و خۆشەویست، خوشکان و برایانی ئیماندار لەم مانگە مبارەکەدا لە بەرنامەی سلووکە لە ڕێگەی ئەم شاشەوە ئەم جاریش بووینەوە میوانتان بۆ پێشکەشکردنی حەڵقەیەکی تر لە حەڵقەکانی ئەم بەرنامە کە لە خۆی تەعالا داوا ئەکەین مبارەکی کات و بەرەکەتی تێبخە بۆ هەمومان. و ئێستا عەرزەکەم لە خزمەتتانە کە هاین لە کۆتا هەنگاوی سلووکە، ئاخرین هەنگاوێک کە ئێمە لە هەنگاوەکانی سلووک بۆ سلووکی مرۆڤی مسلمان و پێوانی ڕێگەی خۆناسی و خواناسی و ڕێگەی بەدەستهێنانی ڕزایەتی ذاتی ئەڵڵا تەعالا لێرەدا مەطرحی ئەکەین. ئەم ڕێگە خستومانەتەوە ئاخر نەک لەبەر ئەوەی لە ئاخرایە، نەک لەبەر ئەوەیش لە ئاخرا دەسی پێ بکەین، بەڵکو ختام و مسک. ئەم ڕێگە و ئەم هەنگاوە کە ئەمڕۆ بۆ تەواوکردن و تەکمیلکردنی هەنگاوە پێشوەکان بەحسی ئەکەین و هەنگاوێک کە تەئسیری هەیە بۆ تەواوی ئەو هەنگاوە پێشوانە کە تا ئیسا باسمان کردووە، هەنگاوێکە پێ ئەڵین مجالسەۃ الصالحین، دانیشتن لە خزمەتی پیاوانی خوادا. ئەم هەنگاوە هەنگاوێکە و ئەم باسێکە خۆی تەعالا لە قورئانە فێرمانەکات و پێغەمبەر صلی الله عليه وسلم لە حەدیثە پەروەردەمانەکا لەسەری. ئازیزان و بەڕێزان، ئێمە لە ئەوڵ ڕاکە دەستمان پێکرد کە لە حەڵقەی کۆتاییە ئینشاءالله ئاخرین حەڵقە کە دوای ئەم حەڵقە ئەبێت جەمبەندیەکی ئەکەین و هەمووی لەگەڵ شرۆفە وردەکاری هایەکە ڕوونکاریەکی ئەکەینەوە بۆتان. ئێمە تا ئیسا کە هاتووین بەحسی نەخۆشینەکانی دڵمان کردووە، ئێمە کە تا ئیسا هاتووین بەحسی ئەو پێداویستیانمانە کردووە کە بۆ پێشکەشکاری و بۆ بەڕێوەبردنی ئەم بەرنامەی نەفسە و ئەم ئیسلاحە و ئەم تدریبە و ئەم ممارەسە و ئەم ڕیاڵەکە بۆ نەفس پێویستە وتومانە هەنگاو بە هەنگاو سعیمان کردووە بە پێی توانا دقەتێکی تیابێ کە بەیەکەوە بەسرابن ئەم شتانە، بەیەکەوە پەیوەند کرابن علم و عەمەڵ و تەوەجه بە ظاهری عیبادات و ئەمجار بە باڵتنی عیبادات و تا ئەمراڵی قەلب، هەر هەموو ئەمانە پێتان چۆنە ئەگەر بڵین یەکێک لە دەوایە زۆر کاریگەرەکان بۆ ئەوەی کە ئێمە کۆمەک بکات بۆ ئەم هەموو سەختیەی کە لەم ڕێگەدا بەحسمان کردووە، بۆ بڕینی ئەم ڕێگە، بۆ کەمکردنەوەی زەحمەتەکانی ئەم ڕێگە و بۆ زۆرتر هاندانی ئێمە لەم ڕێگایەدا و بۆ ڕەحەتتر لابردنی ئەو نەخۆشینانە، ئەوەیە کە بڕۆی لە خزمەتی پیاوانی خوادا دابنیشی. جارێ بۆ چونکە تەواشاکەن هەموو کەسێک لەگەڵ هاولیباسی خۆیان ئەگەڕێ، لەگەڵ هاو مەقامی خۆیان ئەگەڕێ، لەگەڵ هاوکاری خۆیان ئەگەڕێ. لە هەر مەحەلەیەکە مەحەلەی دۆڵەمەنەکان و فەقیرەکان دیارە، تەنانەت لە بە ئیستلاح بڕێ گوند دروستەکەن وەکو گوندی فڵان و گوندی فڵان لە نێو شارەکانە ئەم زەمانە، ئەو کەسانەی کە هەن لە یەک ئاستا بە یەکۆ لەویا کۆیانەکەن. هەموو کەسێک بە شوێنی هاوبیری خۆیان ئەگەڕێ، هەموو کەسە بە شوێنی هاوڕەنگی خۆیان ئەگەڕێ. من و تۆ باسی چیمان کردەوە؟ باسی سلووکمان کردووە. خب ئەبێ بڕۆن بۆ خزمەتی سالکین، ئەشێ بڕۆن لەگەڵ ئەوانەیدا دانیشین کە ئەوانیش دەغدەغە و بیرۆکەی مێشکیان پاڵفتەکردنی قەلبە، پاکردنەوەی دڵە، شەڕکردن لەگەڵ نەفس و تدریبی نەفس. بۆیە خۆی تەعالا لە سەراحەتی قورئانە دەسوورمان پێ ئەدا و ئەفەرمێ کونوا مع الصادقین، لەگەڵ ئەوانەیدا بن کە لەگەڵ منە ڕاستیان کردووە. ئیسا من نایم شرۆفە بکەم بۆچی لەویا صادقین و وشەی صدق انتخاب کراوە هەڵبژێردراوە، مەسەڵەن نەیفەرمووە صالحین یا عابدین یا زاهدین، بەهەرحاڵ یعنی لەگەڵ پیاوانی خوادا بن. گەڕان لەگەڵ پیاوانی خوادا چەندەها بۆنەی زۆر گەورەی هەیە. ئەوەڵەن ئەوەی کە تۆ ئەگەڕی بە شوێنی کەسێکە کە هاوبیری خۆت بێ، هاوکاری خۆت بێ، هاوڕەنگی خۆت بێ. بەڵام ئەمە ئەو پەڕەکەی نییە، بەڵکو چیرۆکەکە زۆر لەوە قۆڵتر و قورسترە. تەواشاکەن پیاوی خوا بە کێ ئەڵێ؟ ئێمە لەگەڵ کیا ئەڵین دابنیشین؟ لەگەڵ ئەو کەسەیدا کە پێی ئەڵێن ئەولیا الله، پێی ئەڵێن پیاوی خوا، پێی ئەڵێن صادق.
بۆ دائنیشین. فلسفەی زۆری هەیە. یەکێک لە پیاوە گەورەکان خۆی ئەفەرمێ سعی بکەن لەگەڵ خوادا دابنیشن، لەگەڵ خوادا تێکەڵ بن. ئەگەر نەتانتوانی لەگەڵ کەسێکا دابنیشن کە ئەو لەگەڵ خوادا دائنیشێ. بۆیە دانیشتن لە خزمەتی پیاوانی خوادا بەڕاستی وەکو دانیشتن لە خزمەتی خوادا، کامەش قسەی ئێمە نیە و بەڵکو هەم حەدیثی پێغەمبەرە صلی الله عليه وسلم هەم ڕاوەی قورئان ئەمەی لێفەهم ئەکرێتەوە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە حەدیثێکە جارێ ناڕۆمە سەر ئەوە کە چۆن دانیشتن لە خزمەتی پیاوی خوا، دانیشتن لە خزمەتی خوادا. ئەم حەدیثەکە ئێڵم هەر بۆ بابەتی ئەوەی کە بزانین ڕەفیقی باش چەنە تەئسیری هەیە. ئازیز، ئێمە کاتێک کە باسی قسوەتمان کرد، بەحسی بەرەکەتمان کرد، وەوتمان ئەبێ بەرەکەت بهێنن ناو دڵمان و خۆمان لە قسوەت بپارێزین، پس ئەبێ لەگەڵ کەسانێکە دانیشین کە بەرەکەتیان پێوەیە و خۆمان دوور بگرین لە کەسانێک کە قسوەتیان پێوەیە. و ئەو قسوەتی گوناحە کە ئەنیشێتە دڵی مرۆڤەوە و ئەو بەرەکەتی تاعەتە کە ئەویش هەر ئەنیشێتە دڵی مرۆڤەوە، هەردووکیان تەئسیردا ئەنن لەسەر ئەو کەسەی کە لەگەڵیانە دائەنیشێ. لەگەڵ باشا دائەنیشی باشە بی، لەگەڵ خراپە دائەنیشی خراپە بی. ئەڵێ سعدی ئەوەی گلی خوشبووی دەرحەم مامڕوزی رصيد دست محبوبي بدستم بدو گفتم که مشکی یا عبیری که از بوی دلاویزتو مستم. بگفتم من گلی ناچیز بودم ولیکن مدتی با گل نشستم، کمال هم نشین در من اثر کرد وگرنه من همان خاکم که هستم. الله قالكم بینی زور بونی خوش بگوتم اری تو مشکی، تو عبیری، تو عنبری، تو چی اون بونی خوش بگوتی والله من هرو خاک هیچو پوچم، بس من اماویک لقل گل دا بوم او بونی گلکای لمن دا اثری کردوه. وصاحبي تبريزيش الله بابا دجوهر مجرد تابا دجوهر نجردي، حكم الشراب دارت آبي كده الشراب است. الله اللي قال خراب هذا مني شباتوش خراب نبي زاني بو شونك أو لنا وشرابه حكم الشرابي هي أو باك ترينشتك أخوا خلقان دويسي وبالكو باكي هموشتك بآوة وانية بلام ككرتنا ودبيك الشراب أبيش حكم الشراب بياك أبيش أبيت الشراب أو ترمنية أو أبيت الشراب. پیغمبر صلی الله علیه وسلم دقیقاً لفرموده که او معنی فیرکا فرمی لگل باشا دابنیشی توشی باشی ابی، هرچند ام باشیه سه بهریه، یان لگل خرابا دابنیشی توشی خرابی ابید. افرمی مثالی رفیقی باش وکو او کسیه که عطر افروشه، وکو عطر فروشه کوايه، یان شتاکی لی اسینی، نا یان شتاکت پی ادا، یان شتاکی لی اسینی، یان بۆنێکی خۆش ئەڕوا بە مێشکدا بەلووتدا زۆر جوانە. حەدیث ڕەفیقی باش وەکو عەتر فرۆش وایە، ئەگەر خۆی پیاوەتی بکە بەرەکەتێکت بۆ ئەنێرێ، ڕەحمەتێکت بۆ ئەنێرێ، يعطيکە شەیئەن، يعطيکە هەدیەتەن، هەدیەیەکت پێ ئەدا. ئەگەر نا خۆت زرنگە بی بەرەکەتێکی لێ وەرەگری، شتێک لە ئەوە ئەماسێ بە تۆوە ئەچەسپێ بە تۆوە. ئەگەر او هیچی ندابتو توش او نزرنگ نبوی لحضوری او استفاده بکی که دوای الان چون لحضوری او استفاده بکی. خوب روی تدوکانی عطر فروشو بیت درو لای کمی بونه که خوش هر اروا بلوتا، یعنی امکانی نیه ناکریه. پیغمبر فرمی صلی الله علیه وسلم تو بروی تلای مروفی باش و باشی شاملی تو نبید، ناکریه بروی تلای کسک و امرو الان انرژی وزی باشی هیا وزی باش ندابتو، بركتي هي بركة شاملي حالي تونبت ناكريو. ومثالي رفيقي خرابي شوكو آصن قرواية أو كسيك آصن لكورة دا دروسكت ين لباسكت أسوتيني، يعني خرابي أو أني شيبت وزررت لي أدا كابرا لنا من أروما لاي بس خو ما باريزم. پیغمبر صلى الله عليه وسلم فرمي إمكاني إني بروت لاي كسيكي خرابي توشي تونبت ناكريو. یان لباسەکەت ئەسووتنیان ئەگەر زۆر وریابیت بۆنێکی خراپ ئەڕوا بەلووتدا، یعنی هەر بەهرەیەکی خراپت پێ ئەگات. بۆیە زۆر پێویستە کە بزانی لەگەڵ کێیە ئەگەڕی، ڕەفیقی کێیەکە ئێمە لەلایەکەوە لەو لایەشەوە بگەڕێ بە شوێنی پیاوانی خوادا، ئەوانەی کە زیندون، ئەوانەی کە مردون. ئەو کەسانەی کە زیندون حتماً بڕۆ لە خزمەتیان لەیانە دانیشە، بەڵام هاوتم ئیستفادە بکەن لە پیاوانی خوا با پێت بڵم بە ئەدەب دانیشە لە خزمەتی پیاوانی خوادا وشت بێ، ئەشێ زۆر مؤدب بی، ئەشێ بزانی چۆن قسە ئەکەی، ئەشێ بزانی چۆن دائەنیشی،
بۆچی چونکە دانیشتن لە خزمەتی ئەوانە وەکو دانیشتن لە خزمەتی خۆی تەعالا وایە. ئەمە فەرمودەی پێغەمبەرە صلی الله عليه وسلم، قسەی من نییە، ئەمە حەدیثی بوخاری. بە ئەدەبەوە لە خزمەتیانە دانیشە، بە مەتانەتەوە لە خزمەتیانە دانیشە، بە ئەدەبەوە قسە بکە لە خزمەتیانە. ئەوانیش بەهرەمەندت ئەکەن، نابێ بێ ئەدەبی بکەیت، نابێ قسەی بەرز و نزم بکەیت، ئەبێ بە حورمەتەوە بڕووی، بە حورمەتەوە بیدەوە. دل نگهدارید ئەیبی حاصلا در حضور حضرت صاحب دلان. پیشی ئەهل تن ئەدەب بەر ظاهر است، پیشی ئەهل دل ئەدەب بەر باطن است. لای ئەهلی دنیادا ظاهرن ئەدەب ڕعایەتەکەی، لای ئەهلی دڵا ئەشێ بە دڵ ئەدەب ڕعایەتەکەی، حتا نابێ بە مشکیش بێ ئەدەبیکەی لە خزمەتیانە. بۆیە ئەگەر زیندووە بڕۆ لە خزمەتی، ئەگەر مردووە ژیاننامەکەی بخوێنەوە. وتیان بە عەبدوڵڵای کوڕی مبارەک لەگەڵ کیا دائنیشی؟ فەرمووی لەگەڵ شوعبەدا دائنیشی. شوعبە چەندها ساڵ بەر لەو سەدها ساڵ بەر لەو فۆتی کردووە. فەرمیانەی لە خزمەتی ئەحادیثی ئەو داهەم، ژیاننامیان بخوێنەوە، حتا لە کاتی خوێندنەوەی ژیاننامەی پیاوانی خواتا مؤدب دانیشە و بە ئەدەبەوە بێخوێنەوە. بەرەکەتی خوێندنەوەی ژیانی ئەوان تووشی ئەبێت و هیچ مشکڵێکیش نییە کە ئەگە بڕۆ زیارەتی گۆڕەکەیان بکەیت. بەڵام ئەویش هەر بە ئەدەبەوە لە دوورەوە ئەچی وەسڵاوێکیان ئەەکەی، وەکو پێغەمبەر دەسووری پێداوی صلی الله عليه وسلم، فاتحەیەکیشی بۆ ئەخوێنی و ئەمجار ئەگەر حەزیش کرد دوعایەکەکەی کە خۆی تەعالا ئەمە دۆستی تۆ بووە و ئەمە لە ڕێگەی تۆ عیبادەتی کردووە. منیش ببوون ئەوە هاتووم کە ئەمە دۆستی تۆ بووە، ئەمە نە بە شتێکی ئەزانم و نە بە ئیستیلاح تەقەدوسێکی خوڕاپاتیم لەبارەیەوە هەیە، بەس لەبەر ئەوەی کە دۆستی تۆ بووە هاتوومەتە خزمەتی و معتەقدم کە ئێستێش هەر بە مردووی ئەو بەرەکەتەی هەیە کە تۆ ئەتوانی بە واسطەی ئەمە کە دۆستی تۆ بووە لەو بەرەکەتە منیش بەهرەمەند بکەین. بۆچی ئەو نەگەرەنگە؟ لەبەر چەندها هۆکاری ئەوڵ ئەوەیە کە وتم دانیشتن لە خزمەتی پیاوانی خوادا، دانیشتن لەگەڵ خوادا. پێغەمبەر فەرمی صلی الله عليه وسلم لەگەڵ کەسێکا دانیشتن کە ئەیبینن ئێوە بیری خوا بخاتەوە، کە ئەیبینی تۆ بیری خوا بخاتەوە. بۆچی ئەڵێن دانیشتن لەگەڵ ئەوانە دانیشتن لە خزمەتی خۆی تەعالادا؟ ئەفەرمی لە حەدیثەکەی بوخاریدا عەبدی من بە فەرائض نزیکە بێتەوە، ئەمجار بە نەوافل نزیکە بێتەوە، ئەو نە خەریکی سنت خوێندن و عیبادەت ئەبێت. بۆیە بەبێ ڕێگەی عیبادەت ئینسان پێ ناگە، بۆیە بەحسی عیبادەتمان کرد. ناکرێ بڵێ من ڕێگەی خۆشەویستی خوا و خواناسی و ڕزایەتی خوا ئەگرمە بەر، بەڵام عیبادات تەرکەکەم ناکرێ لە ڕێگەی فەرائض و نەوافلەوە حتا ئوحبه، تا ئەگاتە مەرتەبەیە کە من خۆشم گەرەکە. پێشتر ئەو منی خۆش گەرەک بوو، ئێستا من ئەوم خۆش گەرەکە. کاتێک کە من ئەوم خۆش گەرەک بوو، کاتێک کە بوو بە مەحبوبی من ئەبمە ئەو دەسەی کە ڕای ئەوە شوێنێ، من ئەبمە ئەو پایەی کە پێ ئەچێ، ئەبمە ئەو چاوەی کە پێی ئەبینی، ئەبمە ئەو زمانەی کە قسەی پێ ئەکات، بەبێ تەشبیه بلا تەشبیه ولا تەمثیل ولا تەکییف بلا تەشبیه، فقط استعارەیەکە بۆ بەیان، یعنی دەستی منە، زمانی منە، گوێی منە. بۆیە وتمان پیاوی خوا وەکو ئەوەی لە خزمەتی خوادا بێ، ومعنای ئەوە نیە خوای تەعالا حلولی کردووە لە ناو ئەو جیسمەدا، العیاذ بالله، استغفر الله، وەکوفرە. ئەوە بەیانی مشابهەتێکە، ئاياتی قورئان و حەدیث زۆرێک شتی وامان هەیە، ئەمانە زۆر فقط تەمثیلێکن بۆ ئەوە ئێمە تێبگەین. یعنی ئەو کەسە خۆی نەماوە، خۆی کردووەتە قوربانی خوا، ئەوەی کە ئەیبینی ئینگار لە خزمەتی خوادا دانیشتووی، وەخوا لە لای ئەوە ئەگەر بڕۆیتە خزمەتی بۆ لای ئەو ناڕۆی، بۆ لای خوا ئەڕۆی. دیسان لە حەدیثی بوخاریە ئەفەرمێ خوای تەعالا لە قیامەتە بە بەندەیەکی ئەفەرمێ ئەوە من نەخۆش کەوتم بۆ نهاتی بۆ لا بەندەکەش عەرزی کە یا ڕەبی تۆ خوای عاڵەم، یانی تۆ چۆن نەخۆشەکەوی. خوای تەعالا فەرمووی بەندەیەک لە بەندەکانی منها، یەکێک لە ئەولیا الله نەخۆش کەوتبوو، ئەگەر بچووی تایە بۆ عیادەتی لەوەجەدتەنی عیندەهو، منت لەویا ئەبینی، من لەویا بووم. بوونی خوا بوونێکی مادی و فیزیکی نیە بێژی ئەوە لەوێ تێتە ئێرە. بوونە حین عاڵەی معنایە بەبێ هیچ تەمثیل و تەشبیه، ئێمە معنایەکەینەوە بە جۆرێکە لایەقە بە جەلالی خۆیەوە. یعنی ئەوەیە گرنگی ئەوەیە ئەڕۆیتە خزمەتی پیاوی خوا، یعنی ئەڕۆیتە خزمەتی خوا. دوو، پێغەمبەر فەرمانەکە صلی الله عليه وسلم هم القوم لا يشقى بهم جليسهم. ئەو پیاوانی خوا عەجیبن، مسلمانان زۆر عەجیبن. هەر کەسێک لە خزمەتیانە دانیشێ شەقاوەت تووشی نابێ، هیچ وەختە ڕەفیقی خۆیان وێڵ ناکەن. لە حەدیثەکەی بوخاریدا ئەفەرمێ خوای تەعالا جەماعەتە بەندەی، جەماعەتە مەلائیکەی هەن بە عەرزە ئەگەڕێن، بەرەکەت بڵاو ئەکەنەوە، ئەچن بۆ ناو حەڵقەکانی زیکر، ئەچن بۆ لای ئەهلی تەوحید، ئەچن بۆ لای ئەهلی زیکر و زۆر تەوزیح دات. یە ئەچنە بۆ خزمەتی باری تەعالا، عەرزی باری تەعالا ئەکەن کە خوای تەعالا خۆی لەوان ئاگاتر ئەفەرمێ لە حەدیثەکەدا، خوای تەعالا ئەفەرمێ ئەو بەندانە من لەبێ جەنب بوونەوە چیان ئەوت؟ عەرزی ئەکەن یا ڕەبی تۆ لە ئێمە باشترە، زیکری تۆیان نەکرد و داوای بەهەشتیان نەکرد و پایان نەکرد لە ئاگەر. فەرمووی بەهەشتیان بینیوە
كداوایەکەن وتیان والله ئەگەر بیان بینایی زۆر شۆقیان زۆرتر بوو. ئیمان بەغێب زۆر گرنگە. ئەی جەحەنەمیان بینیوە کە پەنای لەگرن نیان بینیوە ئەگەر بیان بینایی زۆرتر پەنایانەکە. خوای تعالی فەرمیدە ئێوە شاهد بن ئەوە هەر هەموویانم بەخشی مەغفرەتی خۆم شامڵی حاڵیان کرد. یەکێک لە مەلائیکەکان عەرزی باری تعالی ئەکەڵ یا ڕەبی یەکێک لەوان لەبەر تۆ نەهاتبوو، جەماعەتێک بوون حەڵقەیەک بوون، دانەیەکیان لەبەر تۆ نهاتبوو، ئیشێکی بوو ئەمشەو کتوپڕ هاتبوو، شەوە جمعەیەک بوو جەماعەتە دانیشتی بوون ختمەیەکیان نەکرد تەیلەیەک ذیکرێکیان نەکرد، دانەیەکیان هەروە هاتبوو لەبەر تۆ نەهاتبوو. خوای تعالی فەرمی قەیناکە ئەوانە جەماعەتێکن هەر کەس لەگەڵیانە دانیشی هەر بەختەوەرە. یعنی کەسێک کە ها دقتکەن ئیخلاصی نییە، کارەکەیشی کێشەی هەیە، چونکە لەگەڵ پیاوانێکا دانیشتووە کە ئەوە نوری ڕوتن لە نورەکەی ئەوانیش بەهرەمەند ئەبن. ئەمە یە گرنگی پیاوی خوا کە دانیشتن لەگەڵیانە سەعادەتی ڕوتە و ڕاستیت گەرەکە تەوەجوهێکی معنەویان هەیە، بەرەکەتێکی معنەویان هەیە بۆ لابردنی ئەم کێشانی دەروونە، بۆ لابردنی ئەم ئەمراڵانە کە بەحسمان کردی تۆ بە تەنیایی بەکار نایی و بەڵکو ئەبێ ئەوان کۆمەکت بکەن. ئەشەی لە نیروی معنەوی ئەوان استفادە بکە، ئەشەی لە بەرەکەت و نوری ئەوان استفادە بکە. مەحوی ئەفەرمێ بەبێ یارە مەچۆرە معرەکەی ئەسفەندیاری نەفس، بەبێ یارێ مەچۆرە معرەکەی ئەسفەندیاری نەفس کە لەم بازاڕەدا هەر پیرە زاڵە ڕستەمی بێزاڵ. ئەبێ یارێکت بێ، ئەشی مامۆسایەکت بێ، ئەبێ ئوستادێکت بێ کە پیاوخوایەکە کە تۆ فێرەکە ئاخر خۆی پێشتر چووە وانە ئاخران ڕا هەم زیارە مختەس مۆلانا ئەفەرمێ نەفرێک کە خۆی فێر بووە تۆ فێرەکە کە چون ئەم ئەمراوانە لابێ بۆ لە خزمەتی پیاوی خۆدا دانیشی لە دنیا و قیامەتا خەیرە بۆت، لە دنیا و لە قیامەتا بڵی. لەسەر ئەو ئایەتەی ولا فقالوا ما لنا من شافعين ولا صديق حميم لەبیا لە زۆربەی تەفسیرەکانە ئەمە نەقڵەکات. ئەڵێ ئەو ئایەتە معنای چییە؟ ئەهلی ئاگر ئەڵێن ئەی هاوار شەفاعەتکارێکمان نەبوو، دۆستێکی سەمیمیشمان نەبوو ولا صديق حميم. ئەڵێ یەکێک لە پیاوانی خوا، یەکێک لە ئینسانەکانی کە پیاوی خوا بووە لە دنیادا عیبادەتی خوای کردو ئەچێتە بەهەشت، یەکتوپڕ ڕۆژە بیرێکەوێتە ئەڵێ فڵانە کەسی ڕەفیقمان دیاری نییە نایبینم. ئاخر لە بەهەشتا بێتاقەتی هەر کەس بی ئەچی ئەیبینی؟ وەڵا ئاگاداری ئەکەنە ئەڵێن لە فڵانە شوێنی جەحەنەمدایە ئەو لە ئاگردایە. ئەویش دڵتەنگە بێ ئەڵێ یا ڕەبی تۆ فەرمووتە لە بەهەشتا دڵتەنگی نییە و تەواوی مرادی تۆ یەتە دێ، من بەختەوەری من تەکمیل نابێ ئیلا ببوونی ئەو دۆسم نەبێ، عادەتم پێ کردووە لە دنیادا بێتاقەتی مایسە بێتاقەتیم خوای تەعالا خۆی بێتاقەتێکە ئەخاتە دڵی ئەڵێن دێ باشە بڕۆ لە جەحەنەمە بیدۆزەرە و خۆت شەفاعەتی بۆ بکە. ئەفەرمی ئەڕوا بە ئاساری دەست نوێژە دیارە ئەهلی ئیمان بووە ئەویش نوێژیشی خوێندووە بەڵام ئیتر گوناحبار بوو بە هەر شتێک، ئەو ئێمە تووشی گوناح هاتووە ئەی دۆزێتەوە باوی کەوسەر ئەیشوا ساق و سەلیمی کاتۆ ئەیتێرێتەوە دوایی جەحەنەمیەکان نەڵێن ئەرێ فڵانە کەس لەگەڵمانە بوو ئەویش لەگەڵ ئێمە عەزابیەکی شاکووە، ئەڵێن وەڵا ڕەفیقێکی سەمیمی بوو هاتوو بردی ئالەویا بە حسرەتەوە ئەڵێن ئای ئێمە خراپ بووین، بەڵام کە خراپ بووین بۆ ڕەفیقی باشەکانمان نەکرد. ئەی هاوار فقالوا ما لنا من شافعين ولا صديق حميم، بۆ صدیقێکی حەمیممان نەبوو، بۆ نەفرێکی باش نەبوو کە ڕەفیقی بکەین کە ئالێران نەجاتمان بدات. ئەڵێ کابرایەکی عەرەبێکی بەدەوی هات لە دوورۆ ئەوە هەر بە قێڕەیەکی دوور وەکو بڵێ عەشایری تر فەرهەنگی عەرەبی بەدەوی زۆر لە نزم بووە، بانگی کرد ئەی محەممەد صلی الله علیه یا رسول الله صلی الله علیه وسلم. پێغەمبەری صلی الله علیه وسلم ئەوەتی بەڵێ هۆ ئاوا تەقریبەن شتێکی ئاوا هەر وەکو خۆی وەڵامی دا و خۆی تێک نەدا، فەرمووی ئەکریێ کەسێک جەماعەتێکی خۆش بوێ بەڵام عەمەڵی ئەوانی نەبێ ئەڕواتە لەگەڵیان تێکەڵیان ئەبێت. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی بڵێ ئینشاء الله وەکو معنای حەدیثەکە مەفهومە کولیەکەی ئاوایە مادام مەحەبەتی ئەوانی بێ وەکو ئەوانیش عەمەڵی نەبێ، نەک ئەمە ئیتریان ئێمە پیاوی خۆمان خۆش بوێ هەرچێ گوناحە بیکەین، نا یعنی ئەو پەڕی تێکۆشانی خۆمان ئەکەین وەکو ئەوان بین بەڵام ناتوانین وەختی وهەیە وەکو ئەوان دەرناین ئالەو کاتەدا هەر ملحق ئەبین پێیانەوە. بۆیە زۆر زۆر گرنگە لە خزمەتی ئەوانە لە بەهرەی ئەوان ئیستیفادە بکەین. و خاڵی سێهەم کە هەر ڕۆژە ڕوونکردنەوەی خاڵی دووهەمە وەرگرتنی بەرەکەتە بۆ ئەوەی ئەم ئینسانە دەرەقەتی قسوەت نایە. مسلمانان قسوەت زۆر پیسە و ئێمە دەرکی ناکەین، باوەڕ بکەن قسوەت زۆر زۆر لەم بۆنە پیسانەی دنیا پیسترە، بەڵام ئێمە ئەو لوتەی کە عاڵەمی معنایە بەسراوە دەرکی ناکەین. تەواشاکەن ئەو ئایەتەکە خوێنمەوە زۆر گرنگە. فەرمی یا ئەیها الذین آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين، ئەی ئەهلی ئیمان تەقواتان بێ وبو ئەوەی تەقواتان بێ كونوا مع الصادقين لەگەڵ پیاوانی مندا بگەڕن. ئەو ئایەتەکەی هاتە خوارەوە.
ئەو ئاەتە کە هە لە سوورەی تۆبەدا 190 تۆبە 119 بەیەک هاتنە خوارەوە وەکو قۆڵی زۆرێک لە عولەما ئەمەیە. ئەو ئاەتە بەحسی جەرەیانی شەڕەکەی تەبووکە کە أعوذ بالله من الشيطان الرجيم وعلى الثلاثة الذين خلفوا حتى ضاقت عليهم الأرض بما رحبت إلى آخر الآية. كخوي تعالى لو آيەتەدا تۆبە و لێخۆشبوونی خۆی ئیعلانەکە لەو سێ نەفرە بەجێمابوون. لە شەڕی تەبووکە جەماعەتێکی زۆر بەجێمابوون بەڵام زۆریان منافق بوون، زۆریان غاڵبیان منافق بوون. بەدرۆ وتیان ئەو کێشەمانە بوو، ئەو مشکڵمانە بوو، بۆیە نەهاتوین بۆ شەڕ. سێ دانەیان مسلمانی ڕاستەقینە بوون، صحابەی پێغەمبەر بوون صلی الله عليه وسلم. کعبی کوڕی مالیک و ئەوان دوو ڕەفیقەکەی دوای چوونە خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم وتیان قوربان والله هیچ عذرێکمان نەبوو، هیچ عذرێک. ئاخە شەڕێکی سەخت بوو، شەڕی تەبووک لەگەڵ ڕۆما، یعنی کات و ساتەکەی زۆر عەزیەت بوو. پێغەمبەری صلی الله عليه وسلم فەرمووی دەبڕن لە کونجێکە دانیشن و مسلمان لەگەڵیان قسە نەکەن تا خۆی تعالی حکم با لەبارەیانەوە. ئەما ئاەتە هاتە خوارەوە کە ئەوە ئێمە ئەوانمان بەخشی. لە دوای ئەوە ئەفەرمێ ئەی ئەهلی ئیمان تەقوای خواتان بێ لەگەڵ صادقینە. بنیانێکی یانێکی دقت بکەن کاتی شەڕی تەبووکە پێغەمبەر صلی الله عليه وسلم و سەحابەکانی بڕێکەوتون بەرەو ڕوو. دوو تاقمە ماونەتەوە لە مەدینەدا، دوو تاقمە، فقط دوو تاقمە. تاقمەی ئەوەڵ جەماعەتی مەعزوورەکانن، یعنی وەکو ژن و منداڵ و پیر و پەکەوتو، ئەوانەی کە عوزر ئیزنی نەداون بڕۆن بۆ شەڕ، عوزر بووەتە هۆی ئەوە کە نەڕۆن بۆ شەڕ. جەماعەتی منافقینیش درۆزنەکانن کە بە درۆوتیانە کێشەمان هەیە بەڵام هیچ کێشەیەکیان نەبووە. ئەم دوو تاقمە ماونەتەوە. پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی کە پڕپڕە لە بەرەکەت لەگەڵ سەحابەی مبارەکیە هەر هەموو مدینیان بەجێهێشتووە، بەرەکەتەکان لەگەڵ خۆیانە بردووە. ئەوانش کە بە عوزر ماونەتەوە لە مەدینەدا فقط لاشەکەیان لە مەدینەیە، ڕۆحەکەیان لە مەدینە نییە. ڕۆحەکەیان لە مەدینە نییە. بەدەلیلی ژیان حەدیثێکی صحیح هەر لە جەریانی شەڕی تەبووکە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی جەماعەتەکە نین لەگەڵمانە بەڵام هەر دۆڵێکمان بڕی لەگەڵمانە بوون، یعنی من بینیم ئەوان هاتن، ڕۆحەکەیان هاتبوو. عزیزان قوربانەکەن فەرمووی هم الذين حبستهم العذر في المدينة، ئەوانەی کە عوزر هیچتوونەتوێ لە مەدینەدا، کەواتە پێغەمبەر صلی الله عليه لەگەڵ سەحابەدا جسمن و ڕۆحن تەشفیان بردووە. ئەوانەی کە مەحبوس العذرن کە عذر جسمن ماونەتەوە بەڵام ڕۆحن چوون، بەرەکەتیشی ڕۆحی عاڵی معنایە ڕۆحن نەماون لە مەدینەدا. الآن لە مەدینەدا کێ ماوە؟ فقط عەبدوڵڵای کوڕی ئوبەی کوڕی سەلول و جەماعەتی منافقەکانی تر، فقط ئەوان ماونەتەوە. لەو کاتەدا فقط منافقین ماونەتەوە. خۆی تعالی وەکو بڵێ ئەفەرمێ ئەو نەقسوەتیان زۆرە، ئەو نەقسوەتیان زۆرە. ئەڵێن وزەی باش و وزەی خراپ ئەمانە بە یەکترە تعادڵیان هەیە، ئەگەر یەکێکیان غاڵب بێت نازانم چی دنیا تێکە چی، وەکو بڵی ئەو نە وزە خراپەکە، ئەو نە ئەنرژیە مەنفیەکە، ئەو نە قسوەتەکە زۆرە، ئێوە لە ناویانە تاقت ناگرن. مەمێننەوە لێرە مەمێننەوە. كونوا مع الصادقين، لە پێغەمبەر دوور مەکەونەوە صلی الله عليه وسلم، لە پیاوانی خوا دوور مەکەونەوە چونکە ئەوان بەرەکەتی ڕوتن. وأم كونوا مع الصادقين بروح وكم ما صباقي بالك فرمي بروح نك بجسم اگر روحن وجسمن بزور باشه بلام اصلكي اويك اهوتم لقل بيواني خوادا باك مردون يعني شي يعني وني قبركي وقوركي مردو وياچنا هر بروح لقل يا بلقل قسكانيا لقل جهنميه روحت معلقي بروحيا ابو جهل بلاشه لقل بيغمر ابو صلى الله عليه وسلم بجسمن لقل يدابو بلام بروح نبو ابو يكتلب بدبخترين كافرين روي سروي عرسه بلام حضرتي اويسي قرني مقصي ما سبق حضرتي اويسي قرني بجسم نبو لخدمتي بيغمر صلى الله عليه وسلم بلام بروح لقل يا ابو بروح ما همش لقل يا ابو شو روج لقل يا ابو توتو يعني چوبامني پیش مني در يمني چوبي مني در يمني چوبامني در يمني پیش مني چوبي مني پیش مني در يمني او الله لقل حضرتي اويسا او قصه اكريت لاصل يوصل شنو خلق يمن لو ليمن أبو بلهم لقل حضرة أبو صلى الله عليه وسلم كبروح لقل يابي بويا بون لقل بياوي خوادا بركتكي مستقيمي خوائية خواي تعالى همو كارك بواسطة وأكات زاني جيا كان بواسطة باران وأرويني هموشتك أو كان بواسطة باران وبإما أجيني هموشتك واسطة أكي هي بركتي خويشي لريجي كسانك وأنيري كبياوي خوين و ئێمەش بۆیە پیاوی خۆمان خۆشگەرکە چونکە پیاوی کێ خوایە پیاوی خوایە واتە دەستیان دەستی خوایە و چاویان چاوی خوایە و خوا لە لای ئەوانە دانیشتن لە حزوری ئەوانە کۆمەکێکی یەکجار گەورەمان پێ ئەکات
کە ئێمەش بباتە ئەوێ، یعنی ئێمەش بەرز بکاتەوە، ئێمەش بەرز بکاتەوە، بباتە ئاستی ئەوان. ئەڵێن المجانسة بالمجالسة. مجانسة بچی حاصڵە بێ؟ بە مجالسە. یعنی گەرەکتە بیتە هاو جنسی شتێک لەگەڵ یادا بنیشە. واللهی تەبدیلەکەن ئەوانە بەرەکەت و بەهرەیەکی ڕەبانی لە ناو چاوانیاندایە کە کاتێک دائنیشی لەگەڵیانە ئاساری وجودی ئەوان وات لێ ئەکات تا هەفتەها شەوقی عیبادەتت هەیە. بەڵام وتم ئەشێ بڕۆیتە خزمەتیان بە ئەدەبەوە بڕۆی، بە ئەدەبەوە قسە بکەی، بە ئەدەبەوە گوێ بگری، وەسعی بکەی وەکو ئەوانیش بیت، نەک فقط ئیدعای ئەوان بکەی، ئیدعای مەحەبەتی ئەوان بکەی، وەکو ئەوان بجوڵیتۆ. زۆر کەس هەیە، من هەمیشە لە کلاسەکانی مەسنەوی ئەڵێ مەولانا جەلالەدین ڕومی و پیاوە گەورەیە، زۆر کەس هەیە بەتەپەت لە قەومی فارس و ئەم لاولەدا ئیدعای مەحەبەتی مەولانا ئەکەن. من لەگەڵ جەماعەتێک مەسەڵەن هەروە ئەیان بینم یا پەیوەندیەکمە یا شتێک، مەسەڵەن ئەبینی کابرا نوێژ ناخوێنێ، ڕۆژ و ناگرێ، عیبادەت ناکە، عاشقی مەولانایە. ئەمە چه عشقێکە، چه خۆشەویستیەکە. مەولانا تا ئەو نەخۆشی ناخورد، سێ چوار ڕۆژ نەخۆش کۆتیاوی گرت و فۆتی کرد. ئەڵێن تا بەر لە نەخۆشینەکەش هەر ڕۆژ و ڕۆژی سنەتی بوو، نوێژی سنەتی نەئەفەوتا، نوێژی واجب نە، نوێژی سنەتی نەئەفەوتا. مەولانایە کە ڕێگەی عشقی گرت بووە بەر. بۆیە بە ئیدعاکردن هیچێک بەدەست نایە، نا بە ئیدعاکردن نابێ، بە عەمەڵ ئەبێ. ئەشێ ئەوەی کە ئەڕۆیتە خزمەتی پیاوی خوا بۆ ئەوە بێ کە توش ببیت وەکو ئەو، نەک وەکو ئەو قسە بکەی، ئیدعای بایەزیدی بەستامی بکەی، ئیدعای ئەو پیاوە گۆرانە بکەی، نا وەکو بایەزیدی بەستامی عەمەڵ بکەی. ئەو جار منزورم بایەزیدی بەستامی ئەمسالی بایەزیدی بەستامی لە پیاوانی خوایە، ئەو جار ئەو دانیشتنە بە کەڵکە بێ، بە سوود ئەبێ بۆت، و تۆ فێری ئەوە ئەکات کە یعنی پیاوانێک هەن ئەیان بینی سەرت سڕ ئەمێنێ، ئەو نەئەتوانن خۆیان بکوژن بۆ ئەم دینە، ئەتوانن خۆیان بتاوێنەوە بۆ ئەم دینە، ئەتوانن خۆیان قوربان کەن بۆ ئەم دینە. یعنی پیاو ئەتوانی ئەو نەبەرز بێ لە بینینی ئەو دەرس وەرئەگری، بەرەکەت وەرەگری، حتا لە بینینیان دەرس وەرەگری. باوەڕکەن پیاوانێکن، پیاوانی خوا، بە خزمەتی جەماعەتی پیاوی خوا گەیشتوون ئینشاءالله کە بگەین لە حرەکات و سەکەناتیان دەرس وەرەگری. واللهی کەسی وا هەیە ئەو نەرمونیانە کاتێک پیاڵەیەک دائەنێ لەسەر لە ناو ژێر پیاڵەکەیدا تەقەی لێوە نایێ. ئەو نەرمونیانەی تایە ئەبینی، هەیە ئەوە لەسەر خۆە، هەیە ئەوە مبارەکە، هەیە لە کەلامیە شەوقەگری، هەیە قسەیەک کە لە دڵۆ دەری ئاگرت تێبەر ئەدا. ئەمانە دانیشتن لە خزمەتی پیاوانی خوادا دەرسی ظاهری و بەرەکەتی باڵتینی ئەدا بە ئینسان، و ئینسان فێرەکە کە ڕەنگی خوایی چۆنە، صبغة الله چییە؟ ومن أحسن من الله صبغة. ئەو پیاوانەی کە ڕەنگیان گرتووە بە ڕەنگی خوا، ئەو پیاوانەی کە عاشقانە لە دەوری خوادا بە ذکری خوا و هەن لە مناجاتی خوادا و خوا ئەبینن، خوا ئەبینن، وانە کاتێک توش ئەیان بینی بیری خوا ئەکەویتەوە، کاتێک ئەیان بینی بیری قیامەت ئەکەویتەوە. ئەم پیاوانە گرنگن بۆ سلوکی ئێمە، ئەم پیاوانە یاریدەری ئێمن، هەم لە حیسی ظاهریەوە تۆ نکاتێکیان لێ فێربوو، چونکە ئەوان خۆیان ڕێگەکە چوون. کاتێک تۆ ئەڕۆی بەحسی سلوکەکەن، بەحسی ڕێگاکەن، وانە ئەلان تۆ مەسەڵەن بۆ وڵاتێک لای ئێمە لەم هەورامانی ئێمەدا ئەڕۆی بۆ شوێنێک، ئەشی یەکێکی خەڵکی لای ئێمە بێ بدبات. من یم بۆ وڵاتێک کە نەچوو مەشی نەفرێک لە خەڵکی ئەو وڵاتە بمبات، یعنی ئەبێ کەسێک شارەزای ڕێگەکە بێ. ئەمانی شارەزای ڕێگەکەن، پێشتر چووە ڕێگەکە، ئەزانێک عیب و نەقسەکان هالێکوێدا، ئەزانێ نەواقسەکە هالێکوێدا، بۆی ئەچێتە خزمەتی تا ئەم ڕێگە فێر ببیت، تا بزانی خواپەرستی چۆنە، خواپەرستی چییە، و هاوکات لەگەڵ دەرسدا گرنگتر لە دەرسەکە کە عەرزم کردی بەرەکەتی وجودی ئەوان و نەفسی پاکی ئەوان تۆ بگەینێتە ئاستێک زۆر بەرز، ئاستێک کە تۆ تەسەووری ناکەی، ئاستێک کە تۆ ئەسڵەن بیریشی لە ناکەیتەوە، نە بەرزەکە. تەواشاکە نەها لە قورئانە بەحسی چیمان بووەکە؟ بەحسی سەگەکەی ئەسحابی کەهفمان بووەکە، سەگێک کە من و تۆ سەگ کەم سەیرەکەین، وانە بۆچی؟ فقط چەند قەدەمێک لەگەڵ ئەصحاب الكهف هاتووە، لە قورئانە ناوی هاتووە. ئەو سەگە ئیسەش حکایەتەکەی بۆ من و تۆ خوێندنەوەکەی عیبادەتە و فێربوونە. بۆچی؟ چونکە سەگی ئەصحاب الكهف ڕۆزی چەند با پەیەخوبان گرفتەوە، ئادەم شد لەگەڵ پیاوی خوا دانیشت و ئەویش بوو بە ئینسان. خوای تەعالی ڕەفاقەت و بەرەکەت و هیمەتی پیاوانی خوا بکاتە نەسیبمان، و خوای تەعالی یاری دەرمان بێت بۆ ئەم ڕێگە پاکەی سلوکە إن شاء الله. قولوا قولي هذا واستغفر الله العظيم لي ولكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.